بناوی خوای گورو مهربان من جبار نجیب نامدار کاندیدای ژمارە 68 لیستی بزوتنەوەی گۆڕان هەڵگری بڕوانامەی بەکالۆرۆس لە کارگێڕی و ئابووری و بڕوانامەی دیبلۆم لە ڕووپێوی ئەندازەیی پشت بەخوا و جەماوەری زیندووی کوردستان ئەگەر متمانەی ئێوە بەدەست بێنم بە دڵنیاییەوە دەبمە داکۆکیکارێکی سەرسەخت بۆ مافەکانتان بێ جیاوازی ئایدۆلۆژیا و دین و بیر و ڕاو ڕەگەز کار دەکەم لە بەدیهێنانی بەرنامەکانی بزوتنەوەی گۆڕان لە دادپەروەری و یەکسانی و سەروەری یاسا و دژایەتی گەندەڵی و نادادی و مەحسوبیەت و مەنسوبیەت دەنگ دەری خۆشەویست هیوادارم متمانەی خۆتان ببەخشن بە کاندیدی ژمارە 68 لیستی بزوتنەوەی گۆڕان جەبار نەجیب نامدار